لە بەرنامەی بانی باش کوردستان لەگەڵتان بەردەوام دەبین باز لە بابەتێک دەکەین ئایا جگە لە زەوی هەسارێکی دیکە هەیە جگە لەم جیهانە جیهانێکی دیکە هەیە کە مرۆڤ بتوانێت تێیدا بژی من میوانەکەم بە خۆشحاڵیەوە دکتۆر حسێن ڕابیە کە مامۆستای زانکۆی بەشێکی ڕاستەخۆ لە ستۆدیۆ لەگەڵما ئامادەی وردەکاری ئەم بابەتەمان بۆ دەگوازێتەوە بەیانی باش دکتۆر بەخێر بێی دکتۆر ئەو پرسیاری کە مرۆڤ لە خۆی دەکات جگە لە زەوی جگە لە هەساری زەوی ئەنی جیهانێکی دیکە هەیە هەسارێکی دیکە هەیە کە مرۆڤ بتوانێت تێیدا بژی؟ سەرەتا سەری ڕێز و نوازش بۆ شەهیدانی ڕێگەی ئازادی کوردستان بە تایبەتی لە شۆڕشی ژینا لە ڕۆژهەڵات. ماشاکەن ئێمە جارێ بێ بزانین ژیان تاریف بکەین ڵێ ژیان چییە؟ نموزەجێکە لە ژیان هەمانە تاریفێکی وایشی ناوێ هەموومانی ئەیزانین کە چی زیندووە چی زیندوو نییە ئێستا ئەمە هەموومان مسۆگەرین یانی دڵنیاین لەسەری کە زیندووە نازیندووە ئێمە زیندووین ئێمە ئەم نموزەجە لە ژیان ئەزانین و لەسەر زەویش ئەزانین ئەم ژیانە تا ڕادەیەکی زۆر چۆن هاتووەتە ئاراوە و چۆن پەرەی سەندووە ئەمە نموزەجی ژیانەکەمانە لەسەر زەوی ئێستا ئەگەڕین بە دوای ژیانێکە کە لە دەرەوەی زەوی بێ بەڵام ئەوەی کە ئەیناسین هەر ئەمانەیە کە خۆمان ئەیزانین یانی خۆمان خۆمان ئەناسین گوێ بزانێکی نمونەی ئەمە یان مەسەلەن ئەو موستەلزماتەی کە پێویستە ژیانێکی وا لە شوێنێکی تر بێتە ئاراوە لە کوێ تر هەیە لەسەر لە زەویە بۆچی ژیان هەیە تماشاکە کۆمەڵی کۆمەڵێکمان نای کۆمەڵی خۆرە لەم کۆمەڵی خۆرە خۆر ئەس یانی بڵێن تەنە مەرکەزیەکەیە کە وزە دابینەکە بۆ هەموو کۆمەڵەکە و کۆمەڵی هەسارە بە دەوریەوەن هەنێ لەو هەسارانە بە شێوەی غازین یانی هێشتا نەبوون بە بەرد و بە گڵ و ئەم جۆرە شتانە و هەنێکیشیان بە شێوەی گڵن یانی بڵێن وەکو زەوی خۆمان وان یانی بڵێن هەنێ شتیان هەیە وەک مەڕیخ وەکو زۆهرا وەکو عەتارۆت ئەمە وەکو خۆمان وان یانی لای هینا بەس ئەوەکانی تر غازین ئەوەنەی کە کەوێتە ئەو دیوی مەڕیخەوە هێشتا لە هینی سەرەتای دروست بوونی هێشتا پرۆسی دروست بوونەکان بڵێن تەواو نەبووە بۆچی لێرە ژیان هەیە بەس مەسەلەن لە مەڕیخ نییە یا مەسەلەن لە زوهرە نییە ئەمە گەڕێتەوە بۆ ئەو شوێنە تایبەتەی کە بڵین زەوی تایە بە نسبەت خۆرەوە جگە لە هەنێشتی تری تایبەتی کە زەوی هەیەی گرنگترین شت ئەوەیە کە بە ڕادەی پێویست نە کەمتر نە زۆر زۆرتر لە خۆرەوە وزەی پێگە ئەگەر تۆ مەسەلەن بۆ نمونە لە مەڕیخ بیست تەنگە هەوا و هەموو شتەکانی تر تەکمێڵ بێت ڕق هەڵدەی یعنی بۆ نمونە خەتی ئیستیواکەی منتەقی ئیستیوایەکە یان کەمەر پشتێنەی مەڕیخ کە بکرێ مەسەلەن لە باری پلەی گەرمیەوە بە کەلکی ژیان بێ وەکو جەمسەر و باکوور و باشووری خۆمان وایە یانی هێندە ساردە هەرچا کرێ لە جەمسەری باکوور و باشوورا بژی بەس بنە بۆ ئاسان نیە یا مەسەلەن بچین بۆ زۆهرە لە زۆهرە تۆ شوێنێکت هەیە کە ئەو شوێنە بڵێن بەرگە هەواکەی بە کەلک نایە بەرگە هەواکەی هینە بریتە لە لە ترشەکان جگە لەوە پەستانێکی یەکجار زۆری تیایە، پەستان هەواکەی چڕە، بەرگە هەواکەی بەرگە هەواکەی چڕە، بەڵام لە هەمان کاتیشا ئەو بەرگە هەوا کە هەیەتی هەمووی ترشەکانن. یانی زوهرە بەڕاستی جەحەنەمێکە بە تەواوی مانا جەحەنەم. یانی هەر شتێ لەویا بێ یەک پەستانەکە ئەیهاڕێ، یەکێ تریش ئەو هەموو ژەهرە هینەبێ ئەچێ بە قوڕگیا. ئەویش بە کەلکی ژیان نایە. عوتارۆدیش هێندە نزیکە بە خۆر کە لەوێ هەر ڕێوە سووتێی. کەوابوو ئێمە بە دوای شوێنێکا ئەگەڕێین کە لە زەوی بچێ. یان ئەمە ئەتوانین بڵێین هەیە و نییە. باشە دکتۆر یانی زانستی زانست چۆن باسی ئەم بابەتە ئەکا؟ یانی توانیویانە بەدیلی زەوی بدۆزنەوە؟ ئا تماشاکە ئەمە لێرە ئەمە گەڕین ڕێک گەڕین بە دوای ئەوە ئەگەڕین جارێ بێ شومار ئێمە ئەستێرەمان گەلە ئەستێرە و ئەستێرەمان لە عاسمانی سەر سەر خۆمانەوە هەیە بەڵام ئەگەرین بە دوای ئەو هەسارانە لەناو ئەستێرەکانە بێگومان ناتوانین تەسەوری بکەین کە ژیانی تیاێت چونکە ئەو پلە گەرمیە بەرزە و ئەو فعالاتەکردنەوە ئەستێرەکان خۆیان هەیە بەزی بە دوای هەسارەیەکە ئەگەڕین یا هەسارەیەکە ئەگەڕین کە لەناو ئەو شەبەنگەی کە لێی وەرەگرین شەبەنگی. ئاوی تیابێ. تماشاکە نزیکترین ئەستێرە بەس ئێمە چوار میلیۆن ساڵی ڕووناکی دوورە. عەفوەن چوار ساڵی ڕووناکی دوورە چوار ساڵی ڕووناکی یعنی ڕوون چوار point دوو یعنی ئەو ئەستێرە ڕووناکیەکەی دوای چوار ساڵ ئەگا بە ئێمە خۆر دوای دەقەیە ئەگا بە دوای هەشت دەقیقە ئەگا بە ئێمە خۆر دوای هەشت دەقیقە ئەگا ئەو دوای چوار ساڵ ئەگا ئەو وەختەکانێ ئەوەست بگەڕین بە دوای ئەوە بزانێکین ئێمە معلومات لە ئەستێرەکان زۆرتر لە خودی ئەستێرەکە وەرەگرین نەک لە هەسارەکان بەم ئیمکاناتی کە ئێستا هەمانە ئێمە ئەزانین ئەستێرەکەوە خۆردە شەبەنگەکەی وەرەگرین کە شەبەنگەکە وەرگرت شەبەنگ یا بڵێن spectrum ئەو شەبەنگە وەرگرت دێ تەحلیلی شەبەنگەکە ئەکەی بزانێ چی ئەمە شەبەنگی چونکە هەر شتێ شەبەنگێکی تایبەت بە خۆی هەیە ئێستا من تیشکێکە دەمەوە کە جیاوازە لەو تیشکی تو هەچەند سەدا 99 point نۆ یەکسانە بەڵام لە هەنێ شتە جیاوازی یعنی بەمە شەبەنگ دەتوانێت ناسنامەی هەر کام لە ئێمە بێ لەناو ئەوی ناگەڕین بزانێکین لەناو ئەو شەبەنگە کە دەستمان کەوتووە چ پێکهاتە گەلێک هەیە؟ ئەو پێکهاتانە ئەتوانین بزانین ئەمانە زەوییە ئەیدۆزینەوە. ئەمجار هەنێ جار بە بەر ئەو ئەستێرانە تماشاکەی کە کاتێکە شەبەنگ وەرەگری تماشاکەی تەنێک تێپەڕە بێ. نەزەکە تەنێک تێپەڕ ئەو تەنە بێگومان هەسارەیە باشە تەنێک تێپەڕە بێ. ئەمجا تەنێک کە لێوە تێبەر بوو هەنێ لەو شەبەنگە هەڵەمژێ وەکو چۆن ئێمە بە بەر هەر ڕووناکیەکە بڕیت ڕووناکیەکە هەڵەمژی تر بەرێ بڕێ لەو هینە هەڵەمژی هەموومان هەموومان تەنها ئەو تیشکانە هەڵەمژین کە ئەیدەینەوە یعنی ناکرێ یعنی هەر تیشکێکم هەڵیەمژم ئەو تیشکە دەمەوە هەمومان وای هەموو تەنێ وایە هەم ئەمە ئەسڵێکی فیزیاییە ئەسڵێکی فیزیایی جێگیرە تەنها ئەو تیشکانە ئەتوانین بدەینەوە کە هەڵیەمژین کەوابوو ئێستا سێرەکەین ئێمە شەبەنگەکەمان وەرگرتووە تماشاکەین هەموو ئینەکانی تایە باشە شەمەنگی خۆرەکە ئەمدا لێرەوە تماشاکی هەسارە تێپەڕە بێ شەبەنگە بوو نەبێ شتێ بوو نەبێ لێ بوو نەبێ لەو شەبەنگۆ کە وەرەگرین تماشاکە بزانین ئایا لەناو شەبەنگە شەبەکی ئینی ئاو هەیە یان نییە ئەمجار بە پێی ئەوە ئەتوانین تەحلیلی بکەین. ئەمجا بگەڕینەوە بۆ سەر ئەسڵەکەی خۆی، ئەگەر ئاوی تیایە، ئایا ئەم هەسارە لە شوێنێکی گونجاوایە لە ئەستێرەکە کە بە ڕادەی پێویست خۆری پێ بگا یان نا؟ ئەوجار کە ئەو قۆناغی بڕێم جار قۆناغی دواتر کایە بچین تەحلیلی دواتر بکەین ئیتر ئەمە هێشتا کونە تەکنۆلۆژیای من نەگەشتووە بەو ئاستە کە بتوانین بەو ڕادە لە ئەستێرەکان نزیک بینەوە کە یعنی نزیک هەر ئێستا کە بەم ئیمکاناتەوە کە ئێستا هەمانە ئێمە سەفینەیە بنێرین بۆ ئەو نزیکترین ئەستێرە 6 هەزار بۆ 7 هەزاری ساڵی پێچ. دکتۆر مەبەست لەوەیە کە لای ئێمە و تەکنەلۆژیا نییە کە کارێکی لەم جۆرە ئەنجام دەین مەبەست لە وڵاتی خۆمانە یان لە ڕۆژئاوا و جیهان بە کاملی ناتوانن ئەوە بکەن؟ بەعام یانی بەعام تەکنەلۆژیای ئێمە سنووردارە. تەکنەلۆژیای ئێمە لە بارودۆخێکی تایبەتیە گەشەی کردووە کەم بارودۆخە تایبەتیە هەم عیلمەکە سنوورداری ئەکاتەوە هەم لە لایەکی تریشەوە بارودۆخە تایبەتیەکە یانی بڵێن بە شێوازێکە کە تۆ لە سیستمی سەرمایەداریە قازانج دەورە بینی قازانجی ڕاستەخۆ قازانجی ناڕاستەخۆ زۆربەی ئەوانەی کە مەسەنە بڵێن کار لەسەر ینی support یان سپۆنسەری ئەو شوێنانەکەن کە توێژینەوەی فەزاییەکان بەدوای قازانجی ناڕاستەوخۆن. تەبعەن وڵاتانیش بۆ ئەوە فەزاکەیان بکەن بە عیلمی، مەسەلەن ئەمریکا سەرمایەگوزاری زۆر لەسەر ئەمە کە بەشێکی ئەوەیە کە ئەیەوێ پێشڕەوایەتی خۆی بە دنیا پیشان با و یەکێ تریش لە لایەکی ترەوە بۆی گرینگە کە فەزای وڵاتەکە زانستی بێ یعنی خەڵک بیر لە زانست بکاتەوە بیر لە شتی تر نەکەنەوە مەسەلەن بۆ نموونە ئێ زانست پێشکەوتن و هینی بەدواوەیە هەموو خەڵک مێشکیان بە زانستەوە مەشغولی سەرمایەگوزاری فەزاییەکە یە سەرمایەگوزاری فەزایی پێویستی بە چییە کە تۆ مەسەلەن بۆ چی لە توێژینەوە لەسەر دەرەوەی زەوی بکەی پێویستی بە دوشتی زۆر گرینگە یەکێ شتەیە کە بتگەیەنێتە ئەو نزیکانە و یەکێک مرۆڤ یا ڕۆبۆتێک بتوانێت داتا وەرگری و تەحلیلی بکە پێویستی بەم دوودانەیە یعنی ئەمە بووە بەهۆی ئەوەوە بڵێن لە لەم دەیان ساڵەی دواییە دوو شت زۆر زۆر پێشکەوتن بەدەست بێنێ یەکێ تەکنەلۆجیای موشەکی یا هاژەکی یان و یەکێ ڕۆبۆت یعنی ئەو پێشڕەوایەتیە کە بەسەلەن تۆ تۆ ڕۆبۆت مەسەن بۆ کاری ئاسایی هەرمانەی کە هەتە باشە ئەمانە ژیانی ئاسایی خۆمان زۆر بینیتیان نیە بەڵام کاتێک کە تۆ چی مەسەن ئەڵێ ئەمەوێ بچم لەسەر مەڕیخ توێژینەوە بکەم. ئەم تەکنۆلۆژیای لە بەردەستایە بە کەلک نایێ ینی هین نییە کاریگەر نیە وتی چی بکەی دی بیرەکەیتەوە تەکنۆلۆژیایەکی نوێ دابهێنی و ئەو تەکنۆلۆژیا نوێیە کە تۆ ئەبێ بتوێژین و دەرچکە گەڕێتەوە بۆ ژیان هین بەشەکە ئەمە ئەبێ بەهۆی ئەوەوە کە ژیان لەسەر زەویە پێشکەوتن بەدەست بێنێ و پێشکەوتنەکانی زۆر زۆر خێراترە بەهۆی ئەو بیرکردنەوانی مرۆڤە کە بزانێک ئەنی ئەمە گرنگترە کە بزانێ ئێمە لەم گەردوونە خەریکی چین بۆ لێرە چیەکەین دکتۆر دکتۆر هەسارە یعنی باسی لێوە کراوە کە بوونەوەری تێدا بژیت یعنی من زانیارێکم بەرچاو کەت پێم وابێ لە ساڵی 1940ەکان بوو فڕۆکەوانێک دیاریکراوی ساڵەکەم بیر ناکەوێتەوە بەس فڕۆکەوانێک ئاماژەی بۆ دەکرد تەنی بینی بوو یعنی تەنی بەلای ڕۆشتبوو وا پێشبینی دەکرا کە ئەمە بوونەوەری ئاسمانی بێت هەسارەی دیکە هەیە بوونەوەری تێدا بژی یعنی contact هەیە پەیوەندیەک هەیە کە دەری بخات دەکرێت هەسارەی دیکە هەبێت کە بوونەوەر بوونی هەبێ لێدا. دەیان ساڵە بڵێن بیر لەوە کرێتەوە ئیشی بۆ کرێت سەدان ساڵە بیر لەوە کرێتەوە بە دەیان ساڵە بە جدی ئیشی بۆ کرێ کە یە بوونەوەری تر لە دەرەوەی زەوی هەیە جوابەکەی زۆر بە سادەیی ئەوەیە یان ئەو بوونەوەرانە ئەگەر هەبن ئەگەر هەبن یان زۆر پێشکەوتوون کە بە گرنگی نازانن ئەسەن پەیوەندی بێمەوە بکەن و یان زۆر سەتایین کە ئەسەن لەو ئاستەیان یانی ئەگەر هەش بێ پەیوەندیەکە نیە دکتۆر. ئاخە مەوزوعەکە ئەوەیە بۆچی پەیوەندیمان پێوە ناکەن ئێمە تەکنەلۆژیاکمان بایی ئەوە نییە ئێمە زانین نزیکانە بەپێی ئەم شتێک کە ئەم ڕەوتی ڕووداوانە بەپێی ئەو خەیاڵە علمیانە کە هەمانە ئەزانین ئەکرێت تەکنەلۆژیا زۆر زۆر پێشکەوتوو بێ باشە یانی تەکنە ئێستا هەموو تەکنەلۆژیایەک کە ئێمە هەمانە بەرهەمی 300 400 ساڵ خەباتی زانستیە تۆ حەسێبی کە بڵێ بڵێن بۆ 10هزار ساڵی کە چیە بێ یانی ئەم تەکنەلۆژیا چەندێ پێشکەوتن بەدەست هێنێ زۆر دوورە ئەنە مەسەلەن ئەڵێم ئێ ئێستەکانی حەسێبی کەی ئەگەر لە دەرەوەی ئێمە لە شوێنێکە خەڵکی تر هەن یانی بڵێن بوونەوەری تر هەن بۆ پەیوەندیمان پێوە ناکەن ئەوان ئەبێ لە ئێمە زۆر پێشکەوتو ئەکرێ لە ئێمە زۆر پێشکەوتوتر بن لەلایەکی ترەوە تۆ وای دابنێ هەر حالیەن لە هەسارەیەک لە 6 میلیۆن ساڵی ڕووناکی لەوە دوورتر لە ئێمە زۆربەی ئەستێرەکان لەو شوێنانەن کۆمەڵێ خەڵکن، کۆمەڵێ بوونەوەری زیندوون، زۆریش زیرەکن، خەریکن چاودێری کۆمەڵی خۆرەکەن، لە چاودێری کۆمەڵی خۆرە گەیشتوون بە چاودێری زەوی و لە زەوییە ئێمە ئەبینن. چی ئەبینن؟ 60 ملیۆن ساڵەوە پێش ئێمە نەبووین. ئەو شتەی کە ئەوان ئێستا، بە پێی ئێمە، ئەوان ئێستا سەیریەکەن، ئەو وێنەی، ئەو وێنەیان دەست ئەکەوێ هی 60 ملیۆن ساڵ لەوە پێشە. تێگە چۆنە؟ بەڵێ. یعنی یان بڵێن 6 میلیۆن ساڵ ینی ئێستا ئێستا بڵێن ئێستا کە ئێستا ئەوان وێنەی زەویان قسەکە با دروستتر بڵێم ئەو وێنەی ئێستا کە ئەوان لەوێ سەیری زەویەکە نەیبینن وێنەی 6 میلیۆن ساڵ لەوە پێشە 6 میلیۆن ساڵ لەوە پێش لەسەر زەوی مرۆڤ نەبوو هەر نەبووین. سەردەمی دایناسۆرەکان بوو، سەردەمی بوونەوەرە خشۆکەکان بوو، سەردەمی جۆرە تر ئەیپ و مەیپ مرۆڤ هەر نەبوو، مرۆڤ نوێیە. یعنی لێرە ئەوە دێتە ئاراوە. یعنی دوێ لەگەڵ دایناسۆرە چۆن پەیوەندی بکە بالفرض بڵێین. یعنی پڕە لە پارادۆکسی فەلسەفی. بەهۆی چییەوە ئەمە؟ بەهۆی ئەوەوەیە کە گەردوونەکەی ئێمە زۆر زۆر بەرفراوانە. و لەو بەرفراوانییە مەنتەقەگەلێکی یەکجار چۆڵە، چونکە ئەگەر چۆڵ نەبێ بوونەوەری زیندوو تیا دروست نابێ، هیچ ژیانە تیا دروست نابێ. سایسە خۆری ئێمە لە شوێنێکایە ئەم شوێنە دەوروبەری زۆر چۆڵە. تا دەڵم چوار ساڵی ڕووناکییە وێ تا گەی بە نزی ئەگە بە خێرایی ڕووناکی بجوڵێی چوار ساڵ تەوێ تا بگەی بە کاتە دکتۆر گەردوونی ئێمە گەورەیە؟ زۆر بگەی بە نزیکترین ئەستێرە. بۆچی ئەگەر وا نەبێ؟ چونکە ئەگەر لە دەوروبەری ئێمە زۆر قەرەباڵغ بێ احتیمال هەیە سوپەرنۆڤا هەبێ و سوپەرنۆڤا کە هەبوو سوپەرنۆڤا کە ئەتەقێتەوە هەموو جۆرە ژیانێک لە هەموو جۆرە بڵێن پێکاتیەک و ژیانێک دەوروبەری خۆی ئەسڕێتەوە غازی بە قوت و بڵێن تیشکی بە قوت دەرەکە بەس لە منتەقی ئێمە سوپەرنۆڤای تیا نییە بە خاتری منتەقەمە تای چۆڵە و هەر ئەوەیشە کە مەسەن بۆ بەهۆی ئەوە کە ژیان بکرێ پەرە بسێنێ هێزەکانێ ئەگەر ژیان لە شوێنێکی تر هەبێ ئەم مۆدێلە ژیان ئەڵێم لەوانەیە مۆدێلی تریش هەبێ کە ئێمە نایناسین شێوازێکی دیکە شێوازێکی دیکە بزانین هێزەکانێ جا بۆ تاوکەم لە شوێنی تر لە شوێنی زۆر دوورتر لە ئێمە گەر ژیانیش هەبێ ئەنی ئەو کێشانەیە بێ بۆ پەیوەندیگرتن لەگەڵ ئێمە. و ستیڤن هاوکینگ قسەیەکی زۆر مهمەکە ئەڵێ بەختەوەرین ئەگەر پەیوەندیمان پێوە نەکەن چونکە ئەگەر پەیوەندیمان پێوە بکەن ئێمە نمونەیەکمان هەیە کە زۆر خراپە ئەگەر پەیوەندیمان پێوە بکەن یعنی لە ئێمە زۆر پێشکەوتوترن هەم لە باری کولتوری و هەم لە باری تەکنەلۆژیاوە هەم لە باری هینەوە ئەو جار لەوانەیە بگەن بە بێنە سەر زەوی ئەجا ئەسڵەن بە پێویستی نەزانن ئێمە هەبین وەک چۆن ڕێک نموزێکمان هەیە کە ئێمە لە هەر لەسەر زەوی خۆمان کاتێک کە ئەوروپایەکان ئەچنە کیشوەری ئەمریکا یعنی ئەو کولتوری کە لەوێ هەبوو کولتوری هندیە سوورەکان هەمووی سڕنەوە ئەو وڵا ئەو دەوڵەتیان هەبوو حکوومەتیان هەبوو ئاینیان هەبوو هیچیان نایەڵن وێسکات مەجەکە کولتورە نەماوە کولتورە تا ڕادەیەکی زۆر و کولتوری هندیە سوورەکان نەماوە بۆ بە کولتوری ئەوروپی و مەسیحی هەیە وسمەوە لەوانەیە ئەو هینانە بێنە ئێرە و کە ئەو جار بە پێویستی نەزانین ئێمە هەبین چەندانەیەکمان بخەنەوە موزەخانەیەک و بە وشکی ڕامان گرن و باقیمان بسڕنەوە یعنی ئەم ئەو خەتەرەیش هەیە. بەڵێ دکتۆر ئێمە لەسەر زەوی دەژین کەشەکەی گونجاوە بۆ ئێمە ینی دەنگۆی زۆر هەبوو ساڵانی ڕابردوو بەبیرم دێ 2012 بوو داوت کۆتایی دنیا هاو کۆتایی ژیانە واش نەبوو یانەوە چەند ساڵێمە لە 23 ئەمێ بزانم زەوی تەمەنی دیاری کراوە ینی کاتێک هەیە بوترێ تەواو زەوی نامێنێت مرۆڤ بوونی نامێنێ. ئەو کاتە هەیە ئەو کاتە ئەو کاتەیە کە خۆر بەڵێنی تر وزە نادا خۆر کۆک کوورەیەکی ئەتۆمیەتی کوورێکی ئەتۆمیە بەردەوام هایدرۆجنە سووتێنێ ئەکا بە هێلیۆم کە بوو بە هیلیۆم بەشێ لە مادەکە ونەبێ ئەو مادە بە پێی یاسایەکی کە ئەنیشتاین کەشفی کرد E یەکسانە بە mc two وزەیەکی یەکجار زۆر بەرهەم ئەهێنێ ئەو وزەیە دێ ئەگا بە زەوی ئێمە و ئەم ژیانە بەرهەمێن بەڵام ئەو خۆرە تەواوە بێ بڕی سوتەمەنیەکەی سنووردارە وەکو ئەموو ئەستێرەیەکی تر تەمەنێکی هەیە دوای تەمەنە تەواوە بێ سێ بۆ چوار ملیار ساڵی کێشادی زووتر چونکە بەرحاڵ لە قۆناغەکە تر وزەیش بدا بایی ئەوە نییە کە ینی بتوانێت زەوی مە توێژینەوەی لەسەر کراوە؟ بەڵێ بەڵێ هەموو ئێمە بەڵێ بەڵێ تەواوە ئەمە دەقیق ینی دەقیق نەک دەقیق بە وەکو کات بەڵام وەکو عیلمەکە عیلمەکە تەواو ڕاست سێ ملیار بۆ چوار ملیار ساڵێکە ئێتە بڵێن ئەو زەویە ئەکوژێتەوە ئەکوژێتەوە و دەوروبەرەکەی پرۆسەیەکی تایبەتی بەخۆی هەیە بەڵام ئیتر نەبێ ینی بڵێن بەڕاستی ژیان نامێنێ بەڵام ئەوە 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 ئازانین ئەوە بۆ سێ ملیار چوار جۆش لە لای تریش ئازانین تەمەنی مرۆڤ هەمووی ملیۆن ساڵە یعنی بڵێن لەو دەوروبەرانایە و مرۆڤی ئەو مرۆڤێک کە ئێمە ئەیناسین ئەوە ئەم شارستانیەتانەی پێکهێناوە لە بە پێی هەنێ ژمارە لە هەفتا هەزارەوە بۆ سێ هەزار ساڵەوە پێش لە ئەفریقاوە دەرکەوتووە هاتووەتە پێشەوە ئەمانە ینی ینی ئێمە لە فەترەیەکی زۆر سنوورداری سنوورداری تەمەنی کۆمەڵەی خۆر و زەویاین. یانی ئێمە عەبەد نەبووین. یانی لەو ڕۆژەوە نە مرۆڤ ئەژدادی ئێمەین، ئێمە لەو ڕۆژەوە نەبووە کە خۆر دروست بووە و زەوی دروست بووە ئەمانە. تەنانەت زۆر دوای ئەوەیش کە ژیان لەسەر زەوی پەیا بووە، بوونەوەرێ بە ناوی مرۆڤ لە ئاپەکانی ترەوە پەرەی سەندووە بۆ بەمەی کە ئێستا هەیە. ئێمە لەم فێترە یانی لەم فەترە کەماین بەڵام تا سێ ملیار چوار ملیار ساڵی تر خەتەریاتێک هەیە ناتوانین بڵێن خەتەریاتێک نییە کە ژیان ئەکرێ زربەی گەورە لە ژیان لەسەر زەوی بدە یەکێ لەوە ئەوەی کە 6 میلیۆن ساڵەوە پێش ڕووی دەوە ڕێی خۆش کرد کە ئەسڵەن مرۆڤ پەیا ببێ پەرە بسێنێ چونکە زەوی لەژێر کۆنترۆڵی سەیتەرەی ئەو خشۆکە زەبەلاحانە بوو ئەوە بوو کە نەیزەکێک بە پێی توێژینەوانێک هەیە دای لە زەوی و بوو بەهۆی ئەوە بوو کە دانیاسۆرەکان و خشۆکانی خشۆرەکە زەبەلاحەکان کۆتاییان پێ بێ یعنی بڵێن ئینقراز بکەن تەمەنیان تەواو بێ ئەی ئینقراز بکەن نەماون چەند هەرچەند مەسەلەن دایناسۆر هەیە باڵندەکان پەرەسەندوی ئەوانن بەڵام ئیتر مەسەلەن نەماوە یعنی ئەو شتە خشۆکە زەبەلاحانە نەماون ئەم خەتەرە هەیە خەتەری ئەوە تەبعەن ئەم خەتەرە لە دەست تۆ نییە ئەمە لە دەرەوەتی بەڵام دە زۆر دەگمەنە هەنە جاریش نەیزە کوشتە یا لە زەوی بەڵام زیانێکی موقتیە گەێنێ مەسەلەن یا لە شارێ لە شوێنێ چەند کەسێ لەوانەیە بکوژێ بەوە کە چەند ساڵەوە پێش بوو لە سیبری شتێکی وا ڕوویدا ئەمە ناکرێ ڕووبە خەتەرێکی گەورەتر خودی مرۆڤە یانی مرۆڤ ئەو ئەو پەرەسەندنەی کە زهن بڵێن مشکی مرۆڤ کردوویەتی. لەگەڵ گیاندارانی ترا و جیاوازی هەیە کە بیرەکاتەوە نازانین ئەوانیش بیرەکەنەوە یا نە بەڕاستی یانی گیاندارانی تر بەڵام ئەزانین مرۆڤ بیرەکاتەوە پرسیار لە خۆی ئەکا کە پرسیار لە خۆی کرد بەدواداچوون و پرسیارەکەی ئەکا کە بەدواداچوون و پرسیارەکەی کرد لە 500 ساڵەوە پێشەوە بوارێکی دروست کردووە بە ناوی زانست و لەو بوارە ئێستاکانێ پێشکەوتنێکی یەکجار گەورەی بەدەستێنەوە توانیویەتی مەسەلەن وزەی ئەتۆمی دەستکەوێت توانیویەتی تەکنەلۆژیای ڕۆبۆتیکی دەستکەوێت کە هەردووکی مەترسیدارە یانی مەترسیدار تا ئەو ڕادە کە مرۆڤ تا حەدی سڕینەوە بسڕێتەوە. ئەتۆ تۆ حەسێوی کە شتێکم بیر. ببورە ئەو جەنگانەی کە هەبوو پێشتر و ئەوەی ئێستاش هەیە لە نێوان ئۆکرانیا و ڕووسیا ئەمانەوە دەکەن ینی تەمەنی زەوی کورتتر بێتەوە؟ زۆر تەمەنی مرۆڤ بەڵام ئەمە ئەم جەنگانی ئێستا لەگەڵ ئەو جەنگانی پێشوە زۆر جیاوازە. لەم لەم هینا لەم یادی بەخیر ستیڤن هاوکینگ پێش ئەوەی بمرێ بە چەند ساڵ هەوڵی زۆری دا کە بە شێوازێک لە نەتەوە یەکگرتووەکان لە شوێنێک بەکارهێنانی ڕۆبۆت لە جەنگەکانە قەدەغە بکرێ ڕۆبۆت لە جەنگا بەکار نەهێنێ چونکە ڕێژەی کاولکاری یەکجار بەرزەکاتەوە ڕۆبۆت بە تۆ بدەن مرۆڤێکی زیرەکی هەموو هەموومانەوە فیلمانەمان بینیوە کە ڕۆبۆت دێتە ناو شارێکەوە من کاولەکاتەوەمانە چەند ڕۆبۆتێ مەسەلەن بە بێ هەستن بە بێ هینن یانی بڵێن بەڵام وەکو مرۆڤ ئیشەکەن یەکی ئەو ڕۆبۆتە زیرەکانەیە کە مەسەلەن تۆ تماشاکەی لە تایبەت لە جەنگی قەرەباغا بەکار هات پار ڕۆبۆتی خۆکوش ڕێژەی کوشتاری یەکجار بەرز کردەوە جەنگی ئەتۆمی جەنگی ئەتۆمی تۆ حەسێبی کە ڕووسیا ئێستا فەرز کەین بەرحاڵ ئەمریکا و ئەوروپا وڵاتی دیموکراتیکن، خەڵکی ئاقڵ تا ڕادەیەکی زۆر کۆنترۆڵی بەسەر وەزعەکە هەیە، خەڵکێکە ناڵێن 100% بەس هاشتەکە ڕێژەیە خەڵکێکی ئاقڵ کە کە بەرهەمی ئەقڵی گشتین بەرهەمی ئەقڵی یەک کەس نین بەرهەمی ئەقڵی گشتی مجتەمعەکەن کۆنترۆڵیان بەسەر سیستەمەکە هەیە. دوای کە رووسیا وڵاتێکی مافیاییە یەک شخص بڕیارەتە من لە بیرمە ئەوە کتی کاتێک کە شەڕێکەی ئۆکراین خەریک بڕۆی بدا وتیان سەرۆکۆماری وڵاتە چووە بۆ رووسیا بەمە سەرۆکۆماری ئیسرائیل بوو یان خۆ سەرۆک وەزیرانی ئیسرائیل بوو چوو بۆ رووسیا چوو بۆ لای پوتین پوتین لە وەختەکە بڵێن لە بارودۆخێکی سیاسی خراپە بوو تەن پێشوازی هەموو کەسێک کرد پێشوازیش لەوش کردبوو چوو بۆ ئەوێ مەئموریەتێک کە لە ئەمریکاوە پێی درابوو تێبگەن بزانن ئایا پوتین عەقڵی تەواوە یا تەواو نییە چونکە کەس ناتوانێت یعنی بڵێن تۆ سەکانە بڵێن لە ئەمریکا سەرۆک کۆمار تەبعەن خۆی سیستەمە لە لای ترەوە کۆنگرێس هەیە سێنات هەیە ینی بەردەوام انتخاباتە کرێ ینی بڵێن شتە ینی سیستەمێکە کە لە لای خەڵکەوە چاودێری کرێ کۆمەڵێکی زۆر خەڵکی ئاقڵ و ژیر و ئەمانە بە دەوروبەریەوەن بەڵام تۆ پوتین نازانی سیستمێکی مافیایی دیکتاتۆریە ئەسڵەن نازانی کە هینە و ئەوەیە کە ئیحتیمالی جەنگی ئەتۆمی کاتێک کە تۆ ئەم بۆمبانە بە ئەم هەموو بۆمبە بەدەست ئەم وڵاتە دیکتاتۆریانەوە هەبێ احتیمالێکی زۆر زۆر جدیە و جەنگی ئەتۆمیش ئێمە نمونەیەکەمان بینیوە لە هیرۆشیما و ناکازاکی بینیمانێ هەموومان ئەزانین جەنگی ئەتۆمی یانی چی ئەم بۆمبانەی ئێستایش زۆر زۆر کاولکارترن ئەوسا بۆمبی سەرەتایی بوو بۆمبی سادی بچوکی سەرەتایی بوو بەڵام ئەم بۆمبانەی تر زۆر زۆر کاولکارترن زۆر زۆر مەترسیدارترن و ئەو خەتەرە خەتەرێکی جدیە ئەم خەتەرە خەتەرێکی بەڕاستی جدیە ئەمە هەیە ئەم خەتەرە هەیە. زۆر سپاس بۆ دکتۆر حسێن ڕابی مامۆستای زانکۆ زۆر سپاس دەکەم دکتۆر سپاس بۆی کە لە بەرنامەی بەیانی باش کوردستان لەگەڵ ئێمەدا ئامادە بووی.